مام ڕەسوول، سلام علیکم. باشە قوربان، ئەوە لە کوێ تەشریفت هێناوە؟ لە خەڵانزێڕە. بۆ کوێ؟ بۆ مەکەی مبارەک، بۆ مەکەی مکەڕەمە. بۆ حەجێ؟ بەلێ، ئینشاءاللە. یا ڕەبی خوا قبوڵی کە. ئینشاءاللە لە هەموو لایەکی قبوڵ دەکا. خوا بۆ سەهل و ئاسان کە ئینشاءاللە. ئینشاءاللە. دڵت خۆشە کە هاتووی حەجێ؟ یعنی هێندەم پێخۆشەوە دەزانم ئەلعان لە داکی خۆ بوو. ئادێ؟ هێندە پێخۆش. خوا لێت قبوڵ کە ئینشاءاللە. یا ڕەبی خوا لێت قبوڵ کە ئینشاءاللە. دوعان بۆ وانەش بکە کە بەتەمان بڵێ خوا بە نسیبیان کەی. لە هەموو لایەکی قبوڵ کە، لە ژن و پیاوان، لە هەچ حکومەتێکی ڕاهات من خوا پارانەوەم لەبەر تۆیە، بە بەلاشن نەنێریەوە، بەدەستی بەدەستی خاڵی نەنێریەوە. خوایە دوعا بۆ وانەش کە ئەوەی بەتەمام بڵێ خوا بە نسیبیان کە. ئینشاءاللە خوایە بە نسیب ئەوانەی کە نەهاتوونە عەدێ و پیرن و ئیختیارن، خوا بە نسیبیان کە، بە ڕەحمەت بە غەزەب نا، خوا ماڵێکی بە ڕەحمەتیان پێ عەتاکەی، کەسوباریس گیان نێت و دڵیان نەرمکەری. ئامین یا رب. مام ڕەسوو، یەکەم جارەکە بەیتت دی پێت خۆش بوو، دڵت خۆش بوو؟ لە هەموو شتێکم پێ خۆش، لە هەموو شتێکی دنیا کە بوونی سەروەتت دەبێ، بەیت لە هەموو شتێک خۆشترە بۆ ئیسانی مسلمانی کە لێعالی بوو. هەنایی بۆ لێعالی نەبوون باکی نییە. خوا هیدایەتیان دا ئەوانیش ئینشاءاللە. یا ڕەبی خوا لێت قبوڵ کا مام ڕەسوول. دوعانیشمان بۆ بکە ئینشاءاللە. خوا سەربەرزی دنیا و قیامەتان کا بە خۆ بە برانت. سەلامەت بی یا ڕەبی، خوا جەزات داتەوە مام ڕەسوول گیان.